سڵاوتان لێبێت ئەمڕۆ لەسەر وێنە ئەدوێین ئەو وێنانەی کە لە ژیانا گرتوومانە تا چەندێک وێنەکانمان ئەبێتە یادەوەریەکی خۆش یاخود ئەو وێنانەی کە گرتوومانن لەگەڵ کەسانی کە خوا نەخواستە کۆچی دواییان کردبێت یاخود سەفەرێکیان کردبێت کاتێک کە سەیری وێنەکانیان ئەکەینەوە چ هەستێکمان لا دروست دەبێت یاخود ئەو کاتانەی کە سەیری وێنەی مناڵیمان ئەکەین چیمان لا دروست ئەبێت؟ ئایا ئەگەڕێینەوە بۆ ساتەوەختەکانی مناڵیمان؟ کۆمەڵێ ڕەسم هەیە ئێسە هی زوو ژیانم تازە ئەکاتەوە. لە دوای 20 ساڵ ڕسمێکە بینی بیری ئەو دەقەی ئەو کاتە دەکەوێتەوە. ڕسمەکەی دایکم بەرامبەرمە سەیری ڕسمەکەیەکم ئەگریم. ئەمانە هەمووی ئەم دوانەیان خزمی خۆمن ئەمەیان لە ژیانا نەماوە زۆر خۆشەویستیش بۆ لامان. من چێژم زۆر لە وێنەی سروشت نەبینیوە زیاتر بە دوای وێنەی تەمەن ئاگەڕێم و هیوایەتم ئەوەیە کە ئەو وێنەکانم تەمەن پیشان بەم. ئەم وێنەیە بە تەنها گرتووە؟ بەڵێ قوربان. زۆر چاکە. ئێمە زۆر جار کە وێنە ئەگرین هەم بۆ یادگاریە و هەم بۆ ئەوەشە جاری وایە کە ئازارمانیان وێنەیەک بۆ نمونە تۆ چەند ساڵێکی تر ئەگەر ڕوخسەت بێت سەیری ئەم وێنەی خۆت بکەیتەوە تەمەنێکی تر تێ لەو کاتی کە سەیرەکەیتەوە بۆ نمونە دە ساڵی تر تا چەندێک ئێمە ئەم وێنانە ئازارمانەیات وەڵای من ڕێی خۆم ڕێی خۆم ئینسان قەت ئازار لە وێنە نابینم چونکە من وەکو شخصی خۆم بڕوام بۆ ئەو کەسە کە گەنجە گەنجە ئەمرێت هەموو کەسێ قابلە بۆ مردن بەڵام دوای ئەمە ژیانێکی تازە و جوانتریش دروستە بێتەوە من ڕێی خۆم وایە لەبەرەوە تۆزێ خەفەتیش پێ خۆم بەڵام کە بیر لەوە کەمەوە من جارێکە زینوو بمەوە. زۆر جار تۆ سەیری وێنەیەکی خۆت ئەکەی ئەڵێی ئای لە زەمانی گەنجێتیم مەسەلەن. ڕاستەکەی ڕاستە فەرموو ئەوە بێگومان ئەوە شتێکی وایە ئەوە ئینسان لەو کاتە بالفعل تۆ سەیرەکەی کاتێکی تەمەنت لە دەست داوە عومرێکت لە دەست داوە یا بڵێ من ڕەسمی هەشتاوهەشتم هەیە لێرا گرتوومە ئێستا لەکوێ ئەو کاتە لەکوێ وەنیە؟ وەڵاهی وەکو پیشە نا بەڵام تر وێنە خەڵک بە ئارەزووی خۆی یەت ڕۆژی وایە پانزە وێنە 20 وێنە جای وایە کاتە چل وێنەش پەنجا وێنەش ئەوە وێنە یادگارێکی خۆشە لە لای من خۆی بەڕێی من بەڕێی من ئەوە تەقریبەن ناخۆشیەکی تایە بۆ ئەو کەسەی کە نەماوە یانی تۆ چۆن یادەوەرێکە لەگەڵەوە هەیە بەڵام ئیستا نەماوە بۆ نمونە من ئەو حسێنی کتێب فرۆشە ئیستا ینی چۆن زۆر بیرێکم لەبەری کە وێنم بۆ گرتووە یا وێنەشم هەیە لەگەڵیا. هەستەکەم دایمە لە بەرچاومە. تۆش وێنەت هەیە لەگەڵ کاک حسێن؟ بەڵێ بەڵێ ئەرە وەڵا وێنەم هەیە و نوێشم زۆر بۆ گرتووە. منیش مەبەستم وێنانەیە زۆر جار مەسن وێنەیەکە گری لەگەڵ کەسێکە ئەبێتە هۆی ئەوەی ئازارێ با چونکە ڕۆژ لە ڕۆژان بەجێت هێڵێت تەنها وێنەکەی ئەمێنێتەوە. وایە خۆی خۆی هەر ئەوەیە یادگاریەکە ئەوەیە یانی وەکو یادگاریەک یادگاریەک لەلا تەمێنێتەوە بەڵام دایما گەر سەریشی بکەی دایما ڕەنگە ئازارت با. چەند ساڵە خەریکی وێنەگرتنی؟ 17 ساڵە لێرام. یەکسەر بەبێ ئەوەی بتوانم هەستی خۆم ڕاگرم یەکسەر فرمێسک لە چاوەکانما ڕۆحم یەکسەر وەکو شەپۆلی دەریاکان وام لێ ئەکات نییە تر ڕێک ئەمباتەوە بۆ ئەو ئەو سەردەمە ڕێک مناڵە بمەوە ڕۆحێکی پاک ڕۆحێکی جوان ڕێک بمەوە ئەچمە ئەو سەردەمە ئەو ڕۆژگارە پاکە جوانە. کەواتە وێنە بێجگە لەوەی کە یادگاریەکی خۆش هەنێ جاریش ئازارمان ئەیات. زۆریش من شەوانە بە دیار ڕەسمەکە ئێستاش کە قسەیەکەم دڵم پڕە زورزبەی شەو بەردەوام تا 34 کە خوێنمەوە بەردەوام ڕسمەکەی دایکم بەرامبەرمە سەیری ڕسمەکەیەکم ئەگریم. بۆچی دڵت پڕە بێ لەو کاتە؟ لەو کاتە ڕێک خۆشەویستیەکە و حەتا دەنگی دایکم حەتا سۆزی دایکم حەتا جوڵانەوەی قسەکردنی ئەو دایلۆکە قسەم لەگەڵا کردووە هەمووی ڕێتەوە ڕۆح و سەر لە نوێ مناڵە بمەوە چمەوە باوەشی دایکم. لێم گەڕێن با لە شارێکا باوەش کەم بە مناڵیما. وێنە مێژووە، ئاوێنەی ئاوێنەیەکە بۆ مێژوو. بەڵێ خۆی ڕاستە ئەو شتە کە ئەبێتە ئازارداربان بەڵام کاتی وا هەیە خۆشیشی پێوەیە وێنەکان ئەبێ کەوتی ئاوێنەیە بۆ مێژوو مێژوو ئەبێ هەموو تاڵ و شیرینی و هەموو شتێکی تیابێت. ئێمە بۆچی لە وێنەیە زۆر جار ئێستا من سەیری ئەو وێنەی تۆش ئەکەم ئێمە پێ ناکەنین بۆ نمونە ئەوروپیەکان کە وێنەیەکە گرن خۆیان بە دەمی خۆیان ئەڵێن smile ینی زەردەخەنەیەک یان پێکەنینێک ئێمە زۆر جار مەسەن ئەم زەردەخەنەیە لە وێنەکانمانە نییە. ئیتر لەواچێ بمانەوێ وێنەکەمان تۆزێ جدیاتی پێوە دیارە یا بڵێین لەوانەیە ئەوە نییە جدی بین لە وێنەکان لە وێنەش هەر جدین تۆ تەبعەن ئەیبینیتەوە لەو کاتەیە با بڵێین لای ئێمە زۆربەی وایە بیر لە ژیان ئەکاتەوە بیر لە بەڵام ئەوان ئەوان هەموو شتێکیان زەمانە. هیوادارم ئەم وێنەی کە ئێستا وەرگرتەوە پیرۆز بێت و. سپاس دەکەم منیش سپاس بۆ ئێوە سپاس بۆ خۆتان بۆ کەناڵە جوانەکەتان. ڕاستەکەی ئەوە کەسانی لای خۆمان وایە بە سەیرەکەی لە ئەوروپا کە ڕسمێک ئەگرێ خۆی کە هەر دانیشتن هەمووی ئەڵێ چیز یان ئەڵێ سمایە بەس بۆی پێکەینێکی پێوە دیار بێت بەڵام لای من ئێستا من کە وێنەی کەسە کەسە زۆر کەسەگرم کە پیەکەن ئەڵێ بوەستە تخوا پێکەنیم با وێنەکە بگرمەوە یان مناڵەکە حەرەکەیەکی جوانەکە من دایمە ئەڵێم لیان گەڕ با خۆی مناڵەکە بجوڵێ من خۆم وێنەکە بگرم دامش کە وێنەکە ئەو وێنەی ئێمەوە ئەڵێ ئەو کاتێ سەر ڕاکەی من ئەڵێ ئەوەی تۆ تەواوە نەک هەر ڕێک بوەسێ وەکو ئیستعدادێ بێ. زۆر چاکە با ڕەسمێ بگرین پێکەوە. فەرموو. ئێستا ئەم وێنەیەمان گرت لەگەڵ هاوڕێکمانە. زیاتر من بە متابعەکردنی خۆم لەسەر گەنجی کورد زیاتر وێنەکان حەزینی پێوە دیارە. خەیاڵاوین مەسەلەن. بەڵێ بەڵێ زیاتر گەنجی کورد حەزی بە وێنەی خەیاڵاوی و بێتاقەتیە. بۆچی؟ ژیانمان وایە یعنی نەگەشتوین کورد هێشتا نەگەشتووە تا ئێستا کە 20 ساڵ 25 ساڵ وا 30 ساڵە حکومەتی کوردی هەیە بە حساب تا ئێستا نەگەشتوین بەوەی کە ژیانێکی وا خۆشمان هەبێت کە خەڵک بۆ خۆشی ڕسم بگرێت هەمووی ڕسم ئەگرێت لە پێناویەوە کە بڵێ پێوەی دیار بێ لە دواییە کە چەند بێتاقەت بۆ ژیانی. ئەمە شوێنی شتنەوەی وێنەکانە لێرە ڕای خاوەنەکەی یاخود ئەو کەسە وەرەگرین کە ئیشەکە لێرە سڵاو لێ بێت زۆر سپاس دەکەم. وێنە لای ئێوە چییە کە وەکو پیشەیەکی خۆتان؟ ئێمە وەکو پیشەیەکە و وەکو یانی حەزێکە وێنە لای ئێمە، ئێمە یانی ئیشەکەی ئێمە لە وێنەیا دوو شت ئەبینێت، یەکەم وەکو ئیشێکە کاسبیەکە ئیشەکە وێنە، دووەمین شتیش بۆ بە پیشەگەریەک لای ئێمە وێنەکەمان چێژی لێ ئەبینین لە چێژی خۆش و ناخۆشیشی لێ ئەبینین، چونکە ئێمە لە کاتی چاپکردنی وێنەکانمانا جاری وا هەیە تۆ بۆ نموونە وێنەی بوک و زاوایەکە ئەبینی شتی جوانی تیایە وێنەکە یان بۆ نموونە خەیاڵێکی تیایە زەردەخەنەی تیایە لە هی بوک و زاوەکە یانی لە هی موناسەباتەکایە بوک و زاوایەکە زەردەخەنەی تیا بینی و لە عەینی کاتیا لە موناسەبەی ناخۆشیش هەیە بۆ نموونە هی سەرقەبرانێکە بینی تەعزیەکە بینی شتێکی ناخۆشە یانی شتێکی زۆر ناڕەحەتە بینی تیایە. وێنە لای من شتێکە کە هەتا هەتایە ئەمێنێتەوە شتێکی یەکجاریە و ئەو ڕۆژەی کە ئەتەوێ وێنەی تیا بگری و یاخود وێنەی تیا دروست کەی ئەو دەرفەتەو قەت بۆ ناڕەخسێتەوە کە ئەو شتەی تیا دروست بکەیت و تیای بگریت وێنەکەی تیا دروست بکەی بەڵێ بە تەئکید کە سەیری ئەکەیتەوە وێنەی ئازارت هەیە بەڵام شتێکە یادگاریەکە کە هەتا هەتایە ئەمێنێتەوە و ئەڵێی لەو ڕۆژەیا ئەو وێنەیەم گرتووە لەگەڵ فڵانە کەسا و ئەو شتەم کردووە. چی وێنەیەک لای تۆ خۆشەویستە؟ چ وێنەیەک لای من خۆشەویستە؟ ئەو وێنانەی خۆت بە تایبەتی. ئەو وێنەیە لای من خۆشەویستە لەگەڵ هاوڕێیەکمان گرتم شەوی یەک یەک 2011 بوو. وێنەی کاتێ سەیری وێنەی مناڵی خۆت ئەکەی چ هەستێکت لا دروست ئەبێت؟ هەستێکی زۆر خۆشم لا دروست ئەبێت چونکە ئەو کاتە زۆر خۆش بوو و لە هەمان کاتی هەستێکی زۆر ناخۆشە کە قەت ناگەڕێمەوە ئەو تەمەنە و قەت ئەو تەمەنەم بۆ دروست نابێتەوە. ئای چەند ئومێدێکی جوانە گەڕانەوە بۆ مناڵی ئای چەند ئومێدێکی جوانە گەڕانەوە بۆ مناڵی لە دڵۆپێ هەنوی نەچێ لە ناو دەریایەک لە تاڵی لە دڵۆپێ هەنوی نەچێ لە ناو دەریایەک لە تاڵی. ئەوەش هەیە یانی ئەو حاڵەتانە زۆر ئێستا ئێمە بۆ خۆمان هەر لە تاقیگەکەی خۆمانە ئەگەر سەیری بکەین هی 2002 لێرە چەند کەسێک برادەرمان بوون لەگەڵمانا بوون تیایانایە لە ژیانا نەماوە تیایانایە لە وڵاتەکەیان نەماوە شتێکی زۆر ناخۆشە. ئەمانە هەمووی ئەم دوانەیان خزمی خۆمن ئەمەیان لە ژیانا نەماوە زۆر خۆشەویستیش بۆ لامان بەڵێ ئەم هاوڕێمان ئەمەش خوا عەفوی کە یاخوا. زۆر سپاسەکەم ئەمەی کەشیان هەر لێرە نەماوە ئێستا دەوامی لە شوێنێکی کەیە و ئەمانەی کەشیان هەمووی خۆشەویستن وابزانم تەقریبەن سێ چوارێکیان لێرە نەماون. وەکو ئەمەش وێنەی باوکتە؟ ئەمەش وێنەی باوکمە نەماوە لە 2006 عەمری خوای کردووە. بەڵام کاتێک کە سەی وێنەکەی ئەکەیتەوە چ یادگاریەک لای تۆ؟ تەبعەن شتێکی ناخۆشە یانی هەستەکەی کەسێکت لێ ون بووە. بە تەنها بە وێنەیەک ماوەتەوە. بەڵێ. لە ڕێگەی قسەکردنمان لەگەڵ ئەمانە وێنە زۆر جار ئەبێتە یادگارێکی خۆش هەندێ جاریش ئەبێتە هۆی ئازاردانمان چونکە ئەو کەسانەی کە لە ژیانا نەماون تەنها وێنەکانیان ئەمێنێت وەکو هاڕۆڵد پنتەری نووسەریش ئەڵێت هاوڕێ ڕاستەقینەکانم تەنها لە وێنەکانەوە بۆم ئەڕوانن. وێنەی کەس هەیە لە جزدانەکەتا مەسەلەن حەزکەی دایمە پێت بێت؟ نەخێر. نەخێر. نا. قەت. قەت مەسەلەن وێنەیەک نەگرتۆتە گیرفانی خۆتەوە جزدانەکەت مەسەلەن دایمە سەیری کەی دایک بێ برا بێ ڕەفیق بێت؟ نا. وێنە لای من یادگارییە، وێنە لای من شتێکە بۆ یادگاری هەڵەگیرێ. یادگارییە، خۆشەویستییە. زۆر جار ئەم یادگارانە ئەبنە هۆی خۆشی و ناخۆشیمان. بێگومان. خۆشترین شت ئەو کاتەیە کە ڕەسمێک لە دوای تەمەنێکی زۆر زۆر ئەیبینیت لە دوای 20 ساڵ ڕەسمێک ئەبینی بیری ئەو دەقەی ئەو کاتە دەکەوێتەوە ناخۆشترین شت ئەوەیان کە لە کەڵ کەسێکی ئازیزتا ڕەسمێکە گرتبێت ئەو کەسە نەمابێ یان شتێکت هەبووبێت لە دەستت چووبێت. کۆمەڵێ ڕەسم هەیە ئێسە هی زوو ژیانم تازە ئەکاتەوە یانی بیر لە خۆم ئەکەمەوە کە ئێسە چوومەتە تەمەنەوە ئەو کاتە ژیانم بۆ تازە ئەکاتەوە. باشە وێنە زۆر جار کە ژیانمان تازە ئەکاتەوە یان یادەوەریەکی خۆشمان بیر ئەخاتەوە لە هەمان کاتیشا وێنە زۆر جار ئازارمان ئەیات بۆ نمونە وێنەی ئەو کەسانەی کە لامان و کۆچی دواییان کردووە. بە پێچەوانەوە لای من وا نییە لای من باساییە زۆریش کەسیشم کەسیشم مردووە و وێنەکانیشی ئەبینم و زۆر ئاساییشە لەلام چونکە ژیان بۆ مردن کراوە مردنیش هەر بۆ ژیان کراوە. بە تەنها وێنەکانمان ئەمێنەوە. بەڵێ لە کۆتاییا بەس وێنەکان ئەمێنەوە مهم ئەوەیە ئێمە خۆشەویستیمان هەر ئەبێ بۆ وێنەکان مهم ئەوەیە وەفایەکمان هەبێ بۆ وێنەکان تێ هەر ئەوە نەبێ کە کەسەکانمان مردوون لە یادیان کەین. باشە زۆر جار ئێمە کە کەسێک کۆچی دوایی ئەکات ئەنجا وێنەکەی هەڵەواسین. ئەمە لە کۆمەڵی ئێمەیە وا هاتووە لە دێر زەمانەوە یعنی بڵێن من ئێستا 88 مامم مردووە ئێستا وێنەیان بۆ کێشاوە وێنیان لەسەر چاوی کێشا وێنیان لەسەر برۆ لەسەر قژی کێشاوە ئەو کاتە وێنەی نەبووە ڕسمی نەبووە تا بزان ئێستا لە مسەوەرێکا یا لە مختبەرێکا گەورەی کەن بەڵام ئێستا بەدەست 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 وێنەکەیان بۆ کێشاوە بەلای منەوە زۆر زۆریش ئاسایە زۆر جاریش سەیری وێنەکەی مام مەکەم یانی ئەو کاتانەم یەتەوە یاد کە لەگەڵ ماممە. وێنەیە بگرین بەیەکەوە ئێمەش وێنەکە ئەگرین پیرۆزی بێت. سوپاس. چاوەکەمی. ئەم جیهازەیان ئەمەی کە لەبەرچاوی جەنابتە ئەمە جیهازێکە تاکو 6 سانتیم بە دوو مەتر و نیو چاپ ئەکات چاپی وێنەی گەورە ئەکات ئەم جیهازە لە عێراقا سێ دانە هەیە دانەیەکیان لای ئێمەیە دوو دانەیان لە بەغایە لەم جیهازە لێرە نییە جیهازێکی زۆر نایابە و ئیشێکی زۆر جوانیە بەو جیهازانەی کەمان هەمووشی ئەمانە هەمووی ئامێری تازەن کە هێناومان و هاتوون. بۆ ئەوەی کە لای خەڵک ڕوون بێتەوە ئێوە کە وێنەیەک ئەگرن چۆنی مەسەلەن یەکەم جار چی ئەکرێت؟ وێنەیەک ئێمە ئەگەر یەکێک بۆ نموونە ئێستا هەمووی بووە بەو کامێرەی دیجیتاڵە کە ئیهێنن بۆ چاپکردن بۆ لای ئێمە لەسەر میمۆریەکە ئیهێنێت یا لە ماڵەوە خۆی ئێستا خەڵک هەمووی کۆمپیوتەری هەیە لە ماڵەوە زانێت و لەسەر فلاش میمۆریەک ئەو ڕەسمانە ئەیەوێت دیاری ئەکات هانی زەلام هەیە لامانە بۆ نموونە لەوان 500 ڕەسمی گرتبێ بەس حەزەکات 100 وێنەی چاپ بکات 100 وێنەکەی لەسەر فلاش میمۆریەک لەسەر سیدیەک دەهێنێت لێرە ئێمەش لە کۆمپیوتەرەکانی خۆمانەوە سێرڤەرە ڕەبتە لەگەڵ جیهازەکانە لە وەریەگرن لە کۆمپیوتەرەکان و یەکسەر لە جیهازەکان بۆی چاپ ئەکەین. بڵێین ئەو عەمەلیە نەماوە وەکو جاران کە فلیم ئەشۆرایەوە و. ماوە بەس زۆر کەم بووەتەوە یانی ئێمە جاران ئەگەر لەم مەوسمەیا کە ئیش زۆر زۆر بوو ڕۆژانە ئەگەر 500 فلیممان هەبێ ئێستا 100 فلیممان هەیە. بەڵێ بە بۆنەی ئەوەی کە ئەم جیهازانە ئێستا متەتەوەرترێکە. گۆڕانکاری بەسەرا هاتووە چونکە ئێستا هەمووی چووەتە دیجیتاڵەوە ئیشەکە هەمووی ئامێرەکان دیجیتاڵە و ئیشی فلیمەکە زۆر کەم بووەتەوە. بەس هەر ئێستەش یانی وێنەگری professional هەیە چێژ لەو فلیمە وەرەگرێت. ئا ئەی ئێوە مەسەن تۆ وەکو پیشەی خۆت چێژ لەو فلیمە وەرەگری تا ئێستا؟ من چێژی لێ وەرەگرم ئێستاش ئەو فلیمە کۆنەکانم کە سەیری ئەکەمەوە زۆر لەم دیجیتاڵە پێم جوانتر و خۆشترە. وێنەکەی گرت دەستەکەم. وێنە لای تۆ چییە؟ وێنە لای ئێمە یادگارییەکە لەو جیانەی کە پێمان خۆشە. بازم پێم خۆشە چۆن بەشێکە لە عومری ئێمە و بۆمان ئەمێنێتەوە. ئەم وێنەیە و بە چ مناسەبەیەکەوە گرت؟ بە مناسەبەی دینی من مسافرم لە ئێرانەوە بە بۆنەی دینی نەورۆزەوە سەردانێکمان بووە لە عێراق بۆ ئەوەڵ جارمە لەم جیانە دیێنێکم. هیوادارم وێنەکە بێ بە یادگارێکی خۆش. خۆشبی ئێمەیش سەرکەوتنمان. واتایی کە ئێمە کاریگەری خستۆتە سەر وێنەکانیشمان ژیانمان. بەڵێ بەڵێ بە زۆر بە جوانی بە هەزارها وێنەم لایە و بە هەزارها گەنجی ئەم شاری سلێمانیە وێنە لە لای من ئەگرێ هەمووی بە پێوەی دیارە کە بێتاقەتن هەمووی بێتاقەتە. وێنەی خۆت ئەگریت یان بە کەسێک ئەڵێی وێنەم بگرێت وەکو ڤۆدۆ؟ بەڵێ بەڵێ وێنەی خۆم ئەگرم بە کەسێک ئەڵێم بەڵام بە تایبەتی کچەکەم لە هەموو کەس زیاتر وێنەی من بە جوانی ئەگرێ. هیوادارم خوا کچەکە لێ نەستێنێت و خوا تۆش بۆ بێڵێ. زۆر سپاس بژی زۆر سپاس. قەدەر نایەت بهێمنی پەردەی ژیان هەڵباتەوە وا هەناسەم سوتاندمی مناڵیم لا ناکاتەوە قەدەر نایەت بهێمنی پەردەی ژیان هەڵباتەوە وا هەناسەم سوتاندمی مناڵیم لا ناکاتەوە تەماشاکەن بەهیوام ئەو وێنانەی کە ئەیگرین لە ژیانمانا یادەوەریی خۆشیان هەبێت، ببێ یادگاریی خۆش، زەردەخەنەیەکیش لەسەر وێنەکانمان هەبێت. کاتێکی شاد، هیوادارم هەمووتان زەردەخەنەیەک لەگەڵ کۆتایی بەرنامەکەیا، ئینجا کاتێکی شاد ئەتانبینمەوە، خواحافیز، خواتان لەگەڵ.